بەڕاستی ماندوو بووین. بەخوا من هیچ ماندووی نەکردووم ئا ئەم مەوزوعەی تۆ. باشە تۆ پرسیار نەکرد بڵێ کەس کار خزم. لێو نەپرسی بۆچی هاتووە بۆ ئێرە؟ لێم پرسی ئەیو نە کەسم هەیە نە برام هەیە نە خوشکم هەیە نە دایکم هەیە نە باوکم هەیە منیش بەزەیم پیا هاتەوە و بردمە ماڵی خۆم. نەیو چۆن ڕێم کەوتووەتە ئەم دێیە بۆچی هاتووم؟ ئەیو هەنێ پارەم پێ بووە لە ڕێگا هەنێ دز و جەردە ڕێیان پێ گرتووم و لێیان سەنیم و منیش ڕام کرد لە دەستیان و هاتم بۆ ئێرە. تۆش پەناویە؟ بەڵێ ئەرەوەڵڵا. دە باشە زۆر هیلاکیم بڕۆ با بڕۆین چایە بخۆین لە ماڵێ. با بڕۆین. با بڕۆ دێ. یا ئەڵڵا. ئەی باوکە بە دەستم دارەوە. کاک حاجی مەرحەبا چاکی قوربان کاک حاجی پرسیارێکمان هەیە مەرحەبا لێبێ فەرموو. باشە کەسێک ناناسی لەم ناوە هاتبێتە ئەم دێیەوە غەیرەیەک؟ قوربان کەس نەهات. برینارێک؟ کەس نەهاتە ناوەوە. تۆ ئەکیدی لەو قسانەی کە دەکەی؟ بەڵێ وەڵڵا. کەس؟ زۆر چاکە کاک حاجی عەزێتم مەیە. عەزێتی بەخودا سەرچاوم. زۆر سوپاس. سەرچاوم بەخێر بێی سەرچاوم. باشە ئەو ڕۆژە خۆ من دەستم بۆ بەرز کردەوە تۆ بڵێی چاوی لێ نەبووبێ؟ یانێ هەر چاوی لێ بووە بەڵام خۆ لە کوڕێکی باشیش ئەچێ خراپ نییە و ڕێک و پێک دیارە و. ئەوە چیە کچم بۆ لێرە دانیشتوی ئەڵێی وڕێ ناکەی؟ نا بابە گیان وڕێنەی چی عتیادی لەبەر خۆم و قسەم ئەکرد. ئەی چیە کچم بۆ وا پەشۆکاوی بیر لە چی ئەکەیتەوە؟ وەڵا بابە گیان ئەزانی بیر لە چی ئەکەمەوە؟ بیر لە حاجی ئامین ئەکەمەوە ئەڵێم بە تەنیا ماوە و ئیشی بۆ ناکرێ و گوناحە و. تەنانەت بەس ئەوە هیچی کە. ئێ کچە شیرینەکەم تۆ چۆ لایەکی لێ بکەرە و یارمەتی بە و دە هەسە هەسە دەی خێرا هەسە یارمەتیم بە شتێکم بۆ حازر کە دەی. بەسەر چاو بابە گیان هەر ئێستەیەم. سلام علیکم. سلام بەخێر بێن سەر چاو. مام فەرهاد گیان چۆنی؟ باشی حاڵت؟ ئەوە کاکە پشکۆیە. وتی حەزەکەم چ سەرێ لە مام فەرەج بم. پشکۆ گیان ئا ئەمانەش ئەمانەشمان هەیە. چاک خێری پێوە بێت. با ئێمە بڕۆین. خواحافیز. مام فەرەج گیان خواحافیز. خواحافیزتان لێ. ئێ نەسرین چۆنی چۆن؟ وەڵا باشم حەمە گیان. حەمە؟ بەڵێ. ئەیە کوڕە کێیە لەگەڵتا بۆ بانگی ناکەیتە پێشەوە؟ ئەوە پشکۆیە. ئێ بۆ بانگی ناکەی؟ قسە بانگ نەکەم. کاک پشکۆ وەرە تۆ جواب بخۆ. قەیناکە حەمە گیان. ئاخر دە حەزەکەم بێتە ئێرە. باش. سلام علیکم. علیک السلام بەخێر بێی. خۆش بێ یاخوا سپاستان ئەکەم. ئەوە نەسرین خانە ئەوەشیان شلێر خانە. خۆشحاڵم بە ناسینتان. هەروا ئێمەش بەخێر بێی یاخوا. سپاستان ئەکەم. ئەمەش کاک پشکۆیە ئەوەی کە لە ماڵی ئێمە ماوەتەوە. بەڵێ ناویم بیستووە زانی حەمە. حەز ناکەم ئاوا بە بێتاقەتی ببینم. ئەوەی ڕۆی ڕۆی. زۆر ڕاستە ڕێبوار گیان زۆر ڕاستە بەڵام ئەوە هەیە ئەو کوڕەی من خوا لێی خۆش بێ زۆر حەزی بە چاکە و سوود گەیاندن بە هاوڕێ برادەرەکانی بوو هەموو جارێ ئەیوو بابە خۆزگە هاوڕێ برادەرەکانم وەک خۆم بکەونە خۆشیەوە بەس ئەوەی ئەوان کردیان ئەوە بوو کە منیان خستە ئەم عەزابەوە کە ئێستا تیایم. ڕاستە کاک ئەحمەد گیان ئەوەش بزانە هەچ کەسێ ژیانی خەڵکی تاڵ کا ژیانی خۆشی تاڵ ئەبێت. ئارێ ڕێبوار گیان زۆر جار من ئامۆژگاری ئەم کوڕە ڕەحمەتیەی خۆمم ئەکردم و کوڕم هەر کارێکەی هەیە هەر پرسیارێک و ئیشێکەی هەیە وەرە پرسیار بە باوکی خۆو بکە کەچی بە منی ئەوت باوکە تۆ من بە مناڵ ئەزانی عەقڵم هەیە عەقڵ. شکۆ گیان عەفوم کە لەوانەیە دواکەوتبێتم. نەسرین گیان نا نا بە پێچەوانەوە دوانەکەوتوویت. شکۆ گیان لەو ڕۆژەی تۆم دیوە دایم لە خەیاڵمای. هەروا منیش. دایم قسەکانت لە یادمە. شکۆ گیان خۆزگە بمزانیا بۆچی هەر وا خۆشەویستی. نەسرین ئەوە بەڕاستە؟ من لای گشت ئاوایی خۆشەویستم. نەسرین، هەروا تۆش لای من خۆشەویستی. هەروەها لای منیش. ئێمە چێ بەدەستەوە؟ نا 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 ئەزانم. بە واسطەی ئەمەوە هایتە دەرەوە بۆ لای من، وانیە تخوا؟ شکۆ گیان، من کاتم درەنگ کرد، ئەچم بۆ سەر کانیەکە، تۆ لێرە چاوەڕێم بکە. باش، خوا لەگەڵ. خواحافیز.